ئەم کاتتان باش بەڕێزانم. ئەمڕۆ ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان دوای دوو جار دواخستن کۆبنەوەیەکی گرنگی ئەنجامدا. لە دوای کۆبنەوەکە ڕاگەیەندراوی یەکێتی نیشتیمانی کوردستان سەبارەت بە ناوەڕۆکی کۆبنەوەکە بڵاو کرایەوە. لەو کۆبنەوەیەدا زۆرینەی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بە مەکتەبی سیاسی و ئەنجومەنی سەرکردایەتی بڕیاریاندا پشتگیری لە پرۆسەی ڕیفراندۆم لە هەرێمی کوردستان بکەن. ئەم بڕیارەی یەکێتی نیشتیمانی کوردستان ینی بڕیارێکی گرنگ دەبێت بۆ پرۆسەی ئەنجامدانی ڕیفراندۆم و هەنگاوەکان بەرەو سەربەخۆی، چونکە یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان لە ڕابردوودا کاریگەری زۆریان هەبووە لەسەر نەخشەی سیاسی لە هەرێمی کوردستان. حزب و لایەنە سیاسیەکان بەشی زۆریان کە ئەوانەی پشتگیری لە پرۆسەی ڕیفراندۆم دەکەن، هەر 32 حزبەکە ئەوانەی کە پەیوەندیدارن نوێنەریان هەبێت لە کۆمیتەی ڕیفراندۆم، نوێنەری خۆیان دەستنیشان کردووە، بەڵام تاوەکو ئێستا نوێنەری یەکێتی نیشتیمانی کوردستان دیاری نەکراوە. هەرچەندە 4 ناو لە نێو یەکێتی نیشتیمانی کوردستان تاوتوێ کراوە، بەڵام بڕیاری کۆتایی نەدراوە. ئەو ناوانە سعدی ئەحمەد پیرە، عەدنان موفتی، ئەرسەلان بایز، ڕزگار عەلی یەکێک دەبن لەو کەسانە کە دەبنە نوێنەری یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆمیتەی ڕیفراندۆم. سەبارەت بە پارتی دکتۆر ڕۆژ نووری شاوێز بە پێی زانیاریەکانی کوردستان 24 هەڵبژێردراوە وەک نوێنەری پارتی، سادق جەباری وەک نوێنەری حزبی سۆشیالیست، عەبدوڵڵا وەرتی نوێنەری بزوتنەوەی ئیسلامی، خەلیل ئیبراهیم نوێنەری یەکگرتوو، ئەبوو کاروان نوێنەری حزبی شووعی، بەحمەن حوسێن نوێنەری حزبی زەحمەت کێشان دەبێت. ئەمڕۆ باز لە پرۆسەی ڕیفراندۆم و هەنگاوەکانی داهاتووی پرۆسەی ڕیفراندۆم دەکەین، باز لە کاردانەوە ناوەخۆیی و دەرەکیەکان دەکەین. بەڕێزانم، من کامەران حاج عومەر لەگەڵ میوانەکەم دکتۆر دیندار نەجمان دۆسکی، چاودێری سیاسی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە شاری دهۆکەوە لەگەڵمان دەبێت تاوتۆی ئەم مەژارە دەکەین. بەڕێز دیندار نەجمان دۆسکی، بەخێر بێن بۆ باسی ڕۆژ. لەوەوە دەست پێ بکەین، خوێندنەوەتان بۆ کاردانەوەکان بە شێوەیەکی گشتی چۆن بوو بۆ پرسی ڕیفراندۆم و هەنگاونان بەرەو سەربەخۆی؟ بسم الله الرحمن الرحیم. سپاس کا کامیران ڕێز سلااو بۆ جەنابەتە و بینەرن کوردستان 24 هەیە. ڕاستی کاردانە نێودەوڵەتی دیارە هەر متەوەقع بوونە، ینی بێگومان مووقفەیە کە gelekî ji dewleta taybetiyan bijin zilhêz weku Amerîka weku Rûsî Brîtanya tekî li serê yekparçayiya Iraqê dikine lê rêz û ihtiram maxwe jî diyar kiriye bû hest û ray û biryara gelek Kurdistanê. Ev yanî tevî helbêst diplomasî ne بۆ gelek Kurdistanê jî yaşıma tiştekî baş dayê ku hemiyan beramberî raya gelek Kurdistanê rêz û ihtirama xwe hêt referandûmê de herçende yanî kêşavan li ser bê çende ku demê referandûmê erê şirê Daişa û hinde tiştî dikine behane ku dem ihtimala neygunca bit belê dîtna min mewqif helwîst çarçovê yanî texmîn û tewqeatê hêzên siyasî Kurdistanî bîne. باشە، پێت وایە بۆچی ئەو وڵاتانە هەندێک جار لە میدیاکاندا وا لێک دەدرێتەوە کە بەو پێیکە ئەوان ئاماژە بە یەک پارچەی خاچی عێراق دەدەن بە شێوێک لە شێوەکان دژی ئەو هەنگاوی هەرێمی کوردستان بن؟ ئەگەر دژی ئەو هەنگاوە بن، وەکو هەندێک جار لە میدیاکان باسی لێوە دەکرێت، بەو شێوە خوێندنەوەی بۆ دەکرێت، بۆ ڕایگشتی هەرێمی کوردستان باسی لێوە دەکرێت، بۆچی ئەوان لە پەیامەکەی خۆیاندا بە ئاشکرا نەیانگوتیە ئێمە دژی ئەم هەنگاوەی هەرێمی کوردستانین، ئێمە لەگەڵ ئەنجامدانی ڕیفراندۆم نین؟ ریفراندۆم مافەکی ینی اتفاقیات دەولی داهاتیە، هەر gelekî mafîxwe heye ریفراندۆmê biket û çaranûsê xwe diyar biket. Biryarê ser çaranûsê xwe biterêj ber vê çendê
gelekî ji dewletan rêzgirtina bû yasayet navdewletî bû rêkeftinê ser mafên mirovî bû her du ehdê navdewletî hukuk siyasî hukuk medeniye ehdê hukuk em bêjin iqtisadî îctimaiye van hemiyan behsê vî mafî kiriye mafê gelan ku mafê çaran heqê mafê çaran Rûsyayê ye ji ber vê çendê yaşîn ve Evro Kurdan tişterê Daeş da yani devrekî û rolekî başê dîtî raya am ya geçtî piştevanî keşa Kurdan gelekî ji dewletê cîhanê em bêjin yani muathir bi saha siyasiya cîhanê yêlgel hindê ku Kurd yani mafê Kurdan e vê biryarê bidin lê geleka bi zehmeta siyasiyan ji dewlet aşkera bêjin em gel dabeşkirina Iraqê yan Sûriyê her welatekî dî ji ber vê çendê yaşîn ve mewqif yani hatiye bu helwest yani Kurdan ji razî kir gel hindê jî mewqifekî siyasî diplomasî diyarkin ke nel gel dabeşkirina Iraqê bes yaşîn ve gele dewleta taybetiye vê dibêjin em bahsê Amerîkayê dikine dewletê İtihad Ewropî dikine yani zanin ku evro du dewlet li vê deverê Iraq û Sûriye gelek zehmetek ku pêk be ku dewletek bimînin neçare yani Cegirê Serokê Amerîkî meşruiyê sê federalî Iraqê hebiye ji ber vê çendê yaşîn ve ev biryara vêtem teweqe yani vêtem zanîn ku tabîî ne yani em gelek yani kar ser bikin ku raya van dewleta beref referandum bînin beref mafê Kurda ve bînin piştevaniya mafê Kurda bikine pişt referandumê wefd bêne çêkirin bên çine van dewleta serdanî bikine bû Kurd bigihine mafê xwe bes ez dijim yani ne dijî giştî yani yetên dij bes dewletê ku em bêjin yet herêmê hetimala dijatiya xwe diyar kire vê dî nexêr hinda tir seviye texewif hebîne ku demê referandumê îşkalat li ser heyn. Başa. Doktor Dîndar yani her çende dezandirê proseyê referandum hengawnan berew serbexweî damezrandinî dewletî Kurdî ema pêwîstî û xewnekî gewrey gelî Kurdistan bûye li her çwar parsê Kurdistan ne be tenya li başûrî Kurdistan. Pirsekî wiha gewre ke pirsekî neteweyî bê boçî debe yani li nêwe xwe da dengek hebe بمانێ و نەمانەوێت زۆر جار ئەگەر لە تۆڕە کۆمەڵاتیەکانیش بێ بە ئاشکراش نەبێت ینی دەنگی حزبەکانیش نەبێت بە فەرمی حزبەکانیش ئاماژەی پێنەدەن بەڵام لەم لاو لەولا جێویستی ئەوە دەبین ینی دەڵێ ینی خەڵک هان دەدات لەوەی دەنگ نەدات لە پرۆسەی ریفراندۆمدا ینی ئەم دەنگانە چۆن دەبین ئەم کاردانەوانە چۆن دەبینی پێ دوایە کاردانەوەی ئاسایین Vallahi kameran ve keşeka dirokiya Kurdiye yani Ahmed Khani bahsi kiriye şara xda yani yek rezi yek dengiya Kurda her tarihiyen yani dirokeda işgaliyet serhebiye be guman ve ki raya Pteriya lan siyasi Kurdistani piştevaniyet referandumine yani evro hem bahsi beyana Encümen Serkerdati yeketi yapkin evro piştevan bine leheze serekiyet reisi yelgel referandume hatta kem bahsi helvisinde hizbab kine taybeti zenavi jinin mesela biraderit goran yet piştevan referandumine le buxa mercu tişet xwed deynam bol gel referandume ez barna kem hezeka siyasiya Kurdi vakti nel gel referandume bide o ve derfeta zeyrin hicdası bir millet yipkete Debacevit bacaki mazın siyasiyen sersaha siyasiya Kurdistan'ı paşa rojda de neçar bit ve bacı bidet. İşber ve çendi yaşım ve evden get neşaz evru ihtimala der kevin an hinde mercu و کوسوا بخنات رکا ریفراندوم و حق نیه وان تشتاقینا ریفراندوم کشه که ام بجین وکو آرمان جاکی نتوین اجتماعیه بلا ناکوکیت حزبیه بلا ناکوکی قیران سیاسیه بنا قیران داراییت هن کردستان بگومن ام همی حسنین بین چهار سرکرن برکو حتی الاجتماع حفتی yani heybe hatiye kirin takil ve çende hatiye kirin ku kişin siyasi qeyran aburi Kurdistan'ı dvi demi da
yani hinde pengav navetin bu çara serkirina van keşan pe dest peşxeriya ku ve bijin rekeftina mektep siyasiya parti ve keti bu karakirina parlamanî diyara yani pengavek biye beref çara serkirina ve keşa siyasi em da dilxweş bîn heke mewqifê biraderî goranî icabî baya ku ve deryahek biye bu danûstandin û bu peyvînê ser çara serkirina van keşan demê referandumê. بەڕێز دیندار دۆسکی بەڵام ینی زۆر جار جێویستی ئەوە دەبین لە بزوتنەوەی گۆڕان تەنانەت لە کۆمەڵی ئیسلامی کە ئەوان تەنیا و دوو حزبن لەگەر ئەو پرۆسێنین پێیان وایە ئەم پرۆسەیە پرۆسەیەکی نیشتیمانی نییە بەڵکو حزبیە یعنی ئەم دەوڵەتە بۆ کوردستان نییە بۆ پارتیە پارتی زیێدەتر سوودی لێ دەبینێ. Vallahi yani renge heger badire verin ev hizbi naat bakirin Hizbet Kurdistan'ı hemi kumna bana belki ya bena yani hizbati leba le ev proje destpeki bir seruke herime destpeki diye seruke herime Kurdistan'a ne tine seruke Parti Demokratik Kurdistan'a Cenab-ı Kak Mesut seruke herime Kurdistan'a bila yani hatimala hendet bir boşuna cüda habine ser دمی سرکاتی وانتشالی بیگم که سرداری گل سرک هرمی تتکرن و کو سرک هرمی کردستان و پشتوانی خوا اساسی یا یاسایی هشمز شورا یک کردستانی و پشتی کمبینا وان حزب سیادو حزب کردستانی ریفراندوم یعنی داخوازه که گل کردستانیه همین کردستانیه هر تاکی که کردستانی داخوازه ویا کو دولت کردی درست بتا referandum بلا çarçovi hizbi derkevit bila ev binat navda da navta hizbi yani bila mesela bejin biraderit goran kumal zor başa binat navi projeyi da ev heviyan bejin ya heviya ev ku wan tebini seraya ku partiye ya hizbeke da naminet bu çi zor başa cuda bin da ku parti mesela tenet sahib meydan دکتۆر دیندار کەەوە خۆت باس لێوە کرد هەڵوێستی حزبەکان بۆ پرۆسی ریفراندۆم هەڵوێستی مێژووین و مێژووش هەڵوێستی و حزبانە تۆمار دەکات پرسیاری من لێرەدا ئەوەیە ئێستا کۆمەڵی ئیسلامی و بزوتنەوەی گۆڕانیش ئامادەنین نوێنەری خۆیان دەستنیشان بکەن هاوشێوەی حزبەکانی دیکە لە کۆمیتەی ریفراندۆم و بمانێ و نەمانەوێ ئەوان ئەم پرۆژێ بە پرۆژەی پارتی و یەکێتی دەزانن و حزبەکانی دیکەش پێیان لەگەڵ ئەوە نین ئەو پرۆژەیە سەر بگرێ باشە لە کاتێکدا ئەم پرۆژەیە سەریگرت و کوردستانیش بوو بە دەوڵەت پێدوایە مافی کۆمەڵی ئیسلامی و بزوتنەوەی گۆڕان هەیە لە حکوومەتی داهاتووی کوردستان لە دام و دەستگا داهاتوەکانی کوردستان لەو دەوڵەتە سربەخۆیەدا پشکدار بن بەشدار بن ئەو مافیان ینی دەبێ هاوشێوەی حزبەکانی دیکە کە ئێستا ئیشی بۆ دەکەن جارێک پرسیارەکە افترازیە یعنی هەواڵاتیت کوردستانە ڕەنگەکە ئەمکینە ریفراندوم کوردستانی یعنی 800 دەنگا بینین 20 هەر خەڵکی کوردستانی دەنگ نەدا بەرە هەر هەواڵاتیت کوردستانی و حەیم مافێتقۆی سیاسی و یەتمەدەنی دەهەبن یعنی باشە بەس من باز لە حزب دەکەم یعنی ئێستا حزبێک بە هەموو شێوێ من باز لە حزبێک بە هەموو شێوەیەک باش باشێکا کامیران یعنی ئەو خوا باجە هەندە دنیاستی هەر ئەسنا تنێ بەسە برادرت گۆران و کۆمەڵکەمە yani bes qada siyasiyan saha siyasi ev diyarın ku piştevani bir referanduminin jberve çende beguman ve ku du hizb haka avatak bu tekerem kiri dürüst bir yani sway referandum hata kiren devleta kurdi dürüst bu beguman her du hizb de baca ki gevredin saha siyasi Kurdistan'ı diro kejda yani ve ku tarih de bina du hizb ku yani nergel serxabuna Kurdistan'ı buna جبربه چندی آشمی و یعنی از داخواست کم که هر دو حزب ام بیشین چه عقلانی تر سرداری گل بکشه بکنه تا بعدی که ام بیشین دست پیشخری و دیرجه تنگ بوچه سرکنا کشن سیاسی اگر است یعنی راضی بونوان جینی لیدرگاه که بودن استاندرون هفپیوینی با وبگهننده انجامت باشتر بکارا کرنا پرلمانی
او بو وگرنا برادر گوران بو ناف حکومت و ناف پارلمانی اما که بیشین کو یعنی بیافت که دما کامل گل یعنی دستواجه سازان ام همی به مشغول بنافرو دو دستواجه دیت هاتینی که رزیو کودنگی یعنی کودنگی یعنی سروی تشتکی بیشین فضفاضه یعنی معلوم نیه هیچ ولاتا کی ام بیشین ریفراندوم بده کردن کودنگی نیه 100% یعنی خلق الجل کیشه که بنا قضیه که بنا یعنی حتی جیت کو ریفراندومات کردن نسبه که یعنی دبیج رجا که 600 700 اگر بطريقه خلق كردستان الجل بتا مرينا كودنجي اجا ام تبقى ينكو صاد الصادش خلق كردستاني بيت القلبنا باشا دكتور ديارة سركرداتي سياسي هرمي كردستان لقل حزب كان برياري اويان دا بدر لا هرمي كردستان هرسي بارزگاكا بابلين هر چوار بارزگاكا حلب زشيبا لقل دابنين ناوچه كردستانيەکانی دیکەی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستانیش داوایان کردووە بڕیاریان لێ داوە کە ئەوانش پشکدار بن بەشدار بن و بڕیار لەسەر چارەنووس و ئایندەی خۆیان بدەن بۆ لە باشووری کوردستان ئەم بڕیارە چۆن دەبینی یعنی ئەگەر تەمەشای مێژوو بکەین گەورەترین گرفتی کورد ئەوە بوو ئەو ناوچانە کێشە لەسەر بوون کورد مافی ئەوەی نەبوو کە بە شێوەک لە شێوەکان بگەڕێتەوە سەر هەرێمی کوردستان بەڵام ئێستا هاونیشتیمانیەک لە کەرکووک هاوشێوەی هاونیشتیمانیەک لە هەولێر سلێمانی دۆک دەنگ دەدات بۆ ریفراندۆم ئەمە بەدەستکەوت دەبینی یاخود نا ئەە دەستکەوتێکی مۆزنە کامیرانە دیتنا مژی دیتنا ینی سەرکرداتیە سیاسی هەرێما کوردستانی کێشە ئەم بێژین وان ناوچەت کوڤەدەر شەرێما کوردستانی ئەم بەقەتیای شەرێما کوردستانی هاتینە چارەسەرکردن پرێکەفنا هەفتەی دەه بیە بەری پرۆسێ ڕزگارکردنا میسر دەست پێ بکرد گەل ئەمریکیار گەل حکوومەت عێراقی هاتی کو دەبرێت بن دەستەی پێشمەرگەیدا بن دەستەی پێشمەرگای دامێنن ji ber vê çend deşin ve sunûrê Kurdistanê jî rasta heta wekî ji ihtimalet gel Iraqê manen bijine pirose hemî ve dil gel Iraqê da nuslandin bêtekirin ev ye bes ku bişikdariya van deveran jê deberet ku hatine rizgarkirin belê resmiyen em bijîn qanûniyen nehatine ser herêma Kurdistanê belê vê ew jî bejdar bin ew jî çira nusa xwe ji diyar kin belku ev her ev referandûme wekû stîftaeke ku ev madde صدو چل دهاتیه که برایوان دیار کن که گل هنده بین سر کردستانی و بین چارچوبه هرم کردستانی نو اف مگومان تدانیا که وقت کردستانی نلی ام بحثی ام بیشیم بعد که یاسای قانونیت کینه بله مافوانه و ویتابج هف دبرد بقیه همی بشکداریت بر رفراندوم ممکن و رای خوش دیار کن سەرخۆبوونا کوردستان باشە دکتۆر دیندار دوا پرسیارم بەوە کۆتایی دەهێنم چکە کات بەرەو کۆتا دەڕوە ئێستا دەنگۆی ئەوە جێبیز دەبین لەم لاو لەولا یعنی زۆر جاران دەگوترێ ئەگەر خەڵکی کوردستان دەنگ بە بەڵێ بدا بۆ سەر بەخۆی یاخود سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستان دەوڵەتی کوردی ڕابگەینێ سنوورەکان دادەخرێن و ئیتر یەکشت نایەتە کوردستان و مەترسی ئەوە دەبی کە خەڵکی کوردستان لە برسان بمرن بەجددی ئەمە هەڕەشەیەکی گەورەیە یعنی دۆخی کوردستان وایە لە کاتێکدا ئەگەر وڵاتانی هەرێمیش گریمان سنوور دابخەن ئێمە بمرین لە برسان والله درساندنا خلقی کردستان وان تشتان نامن تایبتیش لاین یعنی مثلا بجن راگاهاندنا کردستانی یا کردی یعنی هزم سیاست کردستانی شتکی باش نینه یعنی هم بگومان مدودم سرخوا بینه دولتکا سرخوا بینه بگومان وید باجه بدین کردا خباتا کری دهان سالا بوه چنده به هزاران شهید دانخوینا رشتی بوه چنده افران بحث برسید کینه یعنی دیم گل وان اویدانین بله هر استا بلای کمیو اگر باز تنها لگنم بکن گنمی هرمی کردستان زور زیاتر ل رژه دانشتوانی گنمی کردستان دو وندای حاجت کردستان اگر زیادتر جنب تکا که کامیران لی آشکره کو ترکی رای خواه دیار کری کو حتی که کردستانی رفراندوم جویتا کرن
يعني ترك ريك ناقرته وبابتك إنسانية يعني كسنايت قالك أودي وصا جمرو بتاكو نام بنشت آب بنشت شكي وصا في رنجية بجم أبا دوليا احتمالا رفضه به چنده و رتا به چنده بتكرن كواتا أما سر فشار سرما درست بنا يعني از بگو من بجم أبا به خبات و به اودينا تكرن كواتا أما سر لبري ناتشة بواري واقعية وتنيا أواني كباسي ليو دكن زياتر بو ترساندني خلشي كردستان زياتر بو أويا خلشي كردستان هنگاوننه والله يدي أسنا بجم يعني كامي راح احتمال هند تشبيه تكرم فشار سر ما بيتكرم لي أبا ترساندنا خلكي في چنده جلك باشنين يعني بله برئيس دكتور دیندار نجمان دۆسکی چاودێری سیاسی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە شاری دهۆکەوە لەگەڵمان بووی زۆر سوپاست دەکەین بینەرانی بەڕێز سوپاس بۆ ئێوەش کامەرانی